عزیزان و خۆشەویستان ئەو شەوێکی یادگاری و خۆشە ڕێکەوتی 23 شەشی ساڵی 2021 ئێمە کۆڕەکی دۆستانەمان پێکەناوە دانیشتێک دانیشتوین بۆ سازانیاجی خنجیلانە بۆ برای زەدە عزیزم وەستا هەڤاڵ سماقی خۆشەویست ئەو ئاهەنگە ساز دەکرێت بەخۆشی دۆستان و خۆشەویستانی مەخسوس و تایبەت پێشکەشە بە عەمەی مامە ئەسکەندەری کاکە دانا بلاک و کاکە وەستا ئازاد سماقا پێشکەشە بە وەستا ڕزگار و وەستا هاوکار و وەستا پێشەوای خۆشەویست پێشکەشە بە ئەحمەدی وەستا هەڤاڵی و کاکە محەممەدی وەستا هەڤاڵی پێشکەشە بە ئاکۆی مامە ئەسکەندەری و وەستا نێچیر منتشی خۆشەویست هەرچی فرم بەرداری ئەو بەرنامەی دەکەوێت سەرشانی کامێرەوەن کاکە بەڵێن پایتەختی دەست و پەنجەی ڕژن مامە زانیار کوردی دەنجی براتان ئامانجی زیبات شاد ئای شەیرای دوو چاوی باز و باڵای کەڵاگەتی مەم چەند تا مەزرۆی دیدار و بینین و سوعبەتی مەم لە دووری ئەو کچەی دەمرم چەندە بە عەسرەتی مەم دەم کوژن دەمسووتێنن عەشقی خاڵ و خەتی مەم فیدای ئەو چاوە بەعەزە و خاڵی سەر ڕوومەتی مەم ئای بین و بینە ڵاجوانی گوڵاڵە یەرچار وەرزی دەڵێ عۆری عاسمانێ دەعبەزیتە سەر عەرزی لە عومری منداڵیەوە عەشقم بە باڵای بەرزی هەرچەند جاری دەیبینم لە شەرمانە دەلەرزی خۆشارەقەی گەرنی بە لێوانۆ بمەرێزی چەند زاری دەیبینم مەعشەڵە لەو مەنزەڕەی قەدی شوش و باریکە و باریکە وەک مەستەڕەی دەڵێی سێ و هەلارە ئەو سینگ و مەمکەتەڕەی ئەی فەلو بەژنی باریک بیدەن بەو جێژ و لەڕێی لەسەر دوو چاوی بازی تووشماتێ بەو شەوارەی کوژیدەم سووتێنی عاشقی چاوی ڕەشتم هەمووی لە تاوزوانی تا ئاوارە شاخ و دەشتم خۆشترین کاتی ژنمم ئەو کاتەی لە باوەشتم لەو دنیای نامێنم لام وایە لە بەهەشتم خۆزگە باڵای تۆم هەبا بەمرادی خۆم دەگەیشتم شاری وەستا هەڤاڵی دانیشتێن لە تەنیشتم بۆ وەستا هەڤاڵی بەمرادی خۆم گەیشتم عەمەی مامە ئەسکەندەری هەرا تۆی پاڵ و پشتم
والماسن سر كل متهن دا صافن لبردو زلف الدمرم شورن دلي تنافن ساود هين دا بصامن برعيش ونازو لافن هرسن قولي بيم ددي همو يدرو خلافن زعرن عواني وقمن شيتو سادو دل صافن للدوري بجنوب عرض هر خريش التوافن شادي وسطها فعلي كليما بخلافن قوم تايا فيا ولا حولي ري اشرافن لا حولي ري اشرافن لبراو مجني دمرم هل سو دلي دار جوزا لبراو سنگي دمرم بان هر دلي ميزا شربم لمال ميردان تواو ماندي وبيزا بعباني بابي ويران لوها بقيزو بيزا دعني شتوينا وهوليرا مال قل صر كاريزا هزار خوز قنبا وقصي اوزو عني لعاميزا دي بقي لصر جرم خور مروس الهويزا شادي وسطها فالي دينا سلسل بريزا بو احمد ومحمد يا خدايب يا باريزا بو احمد ومحمد يا خدايب يا باريزا عيدم كجل نفسو تين شيدا تساوي بازيمم هزار ما شاء الله زوانم زوان ونرمو عليمم بعبي يقسم لاداتي دنا من في رازيمم بعبي سند الظالم بيه داشي دوهن مزريمة تقريم ودنا لينم قرياني بكسيمة قسم بيه بو خداي كالرحمن والرعيمة وكا اقسم مؤمن بي اوي عيب بينيمة لدوري بجنوب علي بطاقتهم مانيمة شادي وسطها فالي او شومي والي ويما عميمة مسكندري بدلو جيال سكيويما شادي نيتسير منتشي نشتم بوي قايمة بو نيتسير منتشي او برام نبي سيما او برام نبي سيما هاي بين وبين الازوان زلف وبرسمي خاود صدبر يا خالق بعيم لصر كل مين رنقاود خوز قلبهم ببشتين لبو بالاي لاولاود شيتو ديواني كردم بوني عترو قلاود نعويرم زورني قادكم تساوم ببرم تساود تترسم وكو مزدون ديوانم بلتاود محالا نتزاتم بيه لكوتو بندو داود وعشيد الروي باوانم هردم لدوي هنقاود سازوان بتساوي الرشو بزول فيها الوزاود أصدقم رعو جانم في داكم لبيناود شادي وسطها فعلي ببر زيدين مناود عميمة مسكندري ما أصدقم مردو تساود باندي نيسير منتشم أو زدي مصلاود بو دانا بلاشي وايا حروابي باود شادي دانا بلاشي صار دم لبيناود
سەرتۆپە لە هەولێرێ دەردت لە گیانم خانزاد خۆشم دەوێی بەدڵ و گیان ساعتێ تۆم ناچی لە یاد هێندە شەیدا یەکدینە بووینە شیرین و فەرات خەڵکی لە کەیف و سەفان منیش دڵتەنگ و ناشاد خودایە هەر تۆ گەورەی هەر تۆم دێتن لە فریاد هەتا ئەوسە بۆم نەبی لە ژیان ناگەم بە مراد لەسەر سینجی دەخەوم هەر وەک دۆشەک و لبات وانەکا بۆ من نەبی دەبمە عەشاش و معتاد ئەو ساوانەی ماز دەکەم لە چێە وەستا ئازاد شادی وەستا ڕزگاری خودای بێتن لە فریاد بەندەی وەستا ئەو کاریان دووربی لە فتنە و فەساد لەگەڵ وەستا پێشەوای هیچ سێشیان ناکەم لە یاد کوڕی کاکە عەمەیە یاخوا بژی شێخ مراد کوڕی خاڵە عەمەیە و یاخوا شاد بێ شێخ مراد بەژنێ باری کرد پیر بووم پشتم سەماوە ڕەنگ زەرد و پەرێشانم عاڵم تەواو شێواوە غەم و دەرد و پەژارە بەشی منی داماوە لەو ڕۆژەی تۆم ناسیوە ئاگەم لە خۆم نەماوە یەکەم زار کە تۆم بینی ڕوخسارت دەدرەوشاوە ئاگرێک لە دڵم بەربوو هەرچیم کرد نەدەکوژاوە بەنی گاوە دەمڕوانی وایە چیم لەبەر چاوە هەروەم زانی خەیاڵە یەکسەر کشامە دواوە گۆتم لانە شێتویمە نوشتە و زادوم لێکراوە هەزار زەر سوبحان الله خدا چیمە تۆ داوە پێم وایە ئەو جوانیی تۆ لەو بەهەشتی هێنراوە هاوار و داد بە ماڵم وایە چیم لێ قەوماوە بۆچی ئەو هەندێ هاتیە سەرم لە خۆ سڕماوە خۆزگە خەم و پەژارە لە ژیانی من دەبڕاوە ئەو جوانەی مەزبوری بوو شەوێک لەلام دەماوە شادی وەستا هەڤاڵی شانمان بە شانیەک ناوە عەمەی مەبەسکەن لەری ئەشهەد و مەرد و پیاوە شێخ موڕاد کوڕی تۆیە خوایە لەم بێ بەساوە بەندەی دانا بلاچیم ماڵێ مەبەش نەکراوە شادی وەستا ئازادی بۆ ئەوتان نەهێناوە لەگەڵ وەستا ڕزگاری خوایە لەم بن بەچاوە وەستا ئەو کار نەچێیە دەیڵم بەند و هۆنراوە لەگەڵ وەستا پێشەوای قەدەمیان سەر ئەو چاوە من ئەحمەدم خۆش دەوێت بەو خوایەی بەعەواوە لەگەڵ ئەو کاک عەمەدەی چاویان لە چاوم ناوە کوڕی وەستا هەڤاڵین ئەو بەندەم بۆی داناوە هەر پایەدار بێم عەمەد کەینێمی کەم بەزاوە نەمرم دەیکەم بەزاوە بەژن و باڵای ئەلچووە و وەک چنەعەر و لاولاوان لە بەرز و دەمەمچی دەمرم دەڵێی هەناری ساوان چەندی لە باڵای جوانە گوارە و خەلنە کۆپاوان دەڵێی قاز و قورینگە لە دەوڕوو باروواوان گەردەڕوا لەنجەی دەکا بە ناز داوێ هەنگاوان پێرە چاوم پێکەون لە نێزیکی باداوان زاتای کرد بوو لە شانی دەڕۆی وەک شەقاوان دوور بە دوور نیگام دەکرد ئاگرم گرت بوو لە تاوان سوێن بە دین و ئیمانم حیساب ناکا لۆ پیاوان بەندەی